چۆنێتی پاراستنی دارستانەکان ئەتوانین بە تایبەتی دارستانەکانی بناری قەندیل ئەم سروشتە جوانەی کە ئێستا ئێمە خەریکین دەیبینین یەکەم ڕێگا بۆ پاراستنی ئەم دارستانانە بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەییە لەناو خەڵکدا، لەناو خەڵکی دەڤەرەکە و لەو خەڵکیانەی کە بە گەشتیاری دێنە ئەم ناوچەیە کە لە کاتی وەرزی گەرمادا ئاگر نەکەنەوانە یاخود لە وەرزی سەرمادا نابەرپرسانە درەختەکان نەبڕنەوە ئەتوانێ هەڵپاچین بۆ درەختەکە بکا بەڵام بڕینەوەی درەختێکی داربەڕوو کە تەمەنی لە سەد ساڵ زیاترە یاخود تەمەنێکی زۆری هەیە و ڕەگێکی داکوتاوە و کۆمەڵێ سوودی زۆر بە ژینگە ئەگەیەنێ، بڕینەوەی بەڕاستی کارەساتی ژینگەیی لێ دەکەوێتەوانێ. لایەنێکی تر پاراستنی ئەم دارستانانە لە سووتان و لە کە بەهۆی بۆردومانەوە ڕۆژانە بەردەوام گوێمان لێ دەبێت کە دارستانەکانی بناری قەندیل تۆپباران دەکرێت ئەگەر کەسێک هەست بەو مەترسیە گەورە بکا کە لەسەر دارستانەکان یاخود لەسەر ژینگە هەیە یەکسەر تۆ بیر لەوە ئەکەیتەوانێ ئەبێت چەند دار سووتابێتن ئەبێت چەند دار یاخود چەند گیان لەبەر لەو ناوچەیە ماڵ و لانەی لێ تێک چووبێت و زیانی پێگەشتبێت و هەروەها هاوڵاتیانیش پێویستە ئەوەندە وشیار بن خۆیان بە بەرپرس ببینن بەرامبەر بە ژینگەکەیان کاتێک درەختێک دەبینێت یاخود کاتێک شوێنێکی جوان دەبینێ ئەچێتە یاخود بەروبوومی ئەم ناوچە سروشتیانە کۆدەکاتەوانێ ئەبێ بزانێ کاتێک کە ئەو بەڕەگەوە هەڵی دەکەنێ و دەیگوازێتەوە بۆ ناو شار ئەو بەرهەمەی کە لێرە پێی دەدا لە ناو شار پێی نادا بۆیە هێشتنەوەی لێرە بە سروشتی و لە ناو ژینگەکەی خۆیدا زیاتر سوودی پێدەگەێنێ وەک لەوەی ئەو زیان بە ڕۆکەکە بگەیەنێت و هەوڵبدا بیگوازێتەوە بۆ شوێنێکی تر. هەروەها خاڵێکی تر بۆ ڕێگریکردن لە زیانگەیاندن بە دارستانەکان ئەوەیە کە شارەوانی بناری قەندیل یاخود دانیشتوانی بناری قەندیل بەردەوام بن لە ڕواندن و چاندنی درەختی نوێ و درەختێک کە لەگەڵ سروشتی ئەم ناوچەیە بگونجێ درەختێک کە هەم سوودیان پێ بگەێنێ هەمیش سوود بە سروشت و بە ژینگە بگەێنێ هەروەها دەکرێت کە ناوەندە زانستی و ئەکادیمیەکان و ئەو ناوەندانەی کە لە بواری ژینگە و لە بواری ئیکۆلۆژیا کار دەکەن لەم ناوچەیە توێژینەوەی زیاتر بکەن، لێکۆڵینەوەی زیاتر بکەن، لەبەرئەوەی دەکرێت لەم ناوچانە چەندین درەختی تر هەبن کە تا ئێستا ئێمە پێیان ئاشنا نەبووین یاخود لێکۆڵینەوەی پێویستیان لەسەر نەکراوە بۆی هەمووان ئاگادار بن کە بەڕاستی سروشتی ئەم ناوچەیە زۆر ناوازەیە ئێمەش سوودمەند بین و ئێمەش بگەین بەو زانیارانە. دارستانەکان سەرمایەیەکی نیشتیمانی و ژینگەیی و مرۆیین. پاراستنیان ئەرکی هەموومانە. دارستانەکانی بناری قەندیلیش کە بەم پارێزراویە ماونەتەوانێ، هیواخوازین کە بەم شێوازە جوانەی کە هەیە بمێننەوانێ و بەو شێوازەی کە پارێزراوە بەو شێوازە بپارێزرێت.